باشە خەریکم ئەوە بکەم و هەروەها خەریکیم لەگە کاک زەکەریای یعنی ئەگەر بە تەمانە بەرهەمە چی بکەین بەڕاستی یعنی شتێکی واشەیە یەک دوو گۆرانی شتیوە ئەلە ڕۆژانە مەوعیدمانەیە قسەمان کرد باشە لەگەڵ هونەرمەند زەکەریا عەبدوڵا بە تەمای دیدارێکن لەو دیدارەیە شعری بۆ دەنووسی هەتاوەکو نوێترین گۆرانی خۆی پێشێشکاوە هەواڵێکی مەگەزینی تازەش بوو ئەزانم بۆ تۆ زۆر زەحمەتە ئەم پرسیارە وەڵام بەیتەوانەیە بەڵام زۆر گرنگە ئەگەر وەڵامی بەیتەوانێ کام لەو گۆرانیانەی کە وتراوە شعری تۆیە بەدەنگی ئەو هونەرمەندانە لە هەمووی تایبەتترە لە لای تۆ یعنی ڕاستە هەرێکی جۆرێک لە دەنگ ستایل ئاوازی بۆ داناوە بەڵام گۆرانییە کە شعرەکەی هی تۆ بۆ حەزەکەی بەردەوام جوێی لێ بگری وەڵای ئەمان کە شعرەکم کرا گۆرانی هەر یەک دوو جار جوێی لێ ڕادەگرم بەسەراحەت باشە ئەوە کامەیە کە دەدوانزۆ جار گوێت لێ ڕاگرتێ وەڵاهی ئەو ناز دەچێشم چاوکاڵە زۆرم جوێ لێ ڕادەگرت لێڕادەگرت منڵم تایبەترینیان لەناو ئەو هەزار و یەک شعرەیە لە ڕووی کوالیەتی شەوە بە تایبەتی ئەو گۆرانیەی کە زەکەریا هەر بەخۆی ئاوازی لۆدانا بوو هەر مەرجی عیشقە و بۆتە سەرمایە بەڕاستی مۆسیقایەکەی لە ڕووی کوالیەتیەوە دەنگەکەشم زۆرم پێ باشە بەڕاستی هەستەکە حەقی تەواویە هەر مەرجی عیشقە بۆتە سەرمایە بۆتە سەرمایە